تا خەڵکی زیاتر لەگەڵا بێ باشتر تا زۆرتر بێ باشتر چکمە پرۆژێ ڕاستە پرۆژەی کەسیە بەڵام پرۆژێکی گەورەیە. کۆرۆنا و کەرەنتینە کارەکەی دواخست، بەڵام با گڕووتینەوە دەستی پێکردوێتەوە تا بەنداوی باری بچووک دروست بکات. باری بچووک لە سیوەیلی شار باشێڕ خۆی ئامادە دەکات تا ببێتە شوێنێکی گەشتیاری کشتوکاڵی. ئەم هەنگاوەش با دروستکردنی پرۆژە بەنداوی باری بچووک دێتە دی. سەرپەرشتیاری پرۆژەکە لە دەرگای زۆر کەسی داوە بۆ ئەم کاری، بەڵام ئەو داواکاری هەیە و دەڵێت چونکە پرۆژەیەکی لەم شێوەیە لە توانای کەسێک دانیە، بۆی پێویستم بە هاوکاری حکومەت و خێرخوازان هەیە. کۆمەڵێک وەزارەت و شوێن هاوکاریان کردوین، زۆر سپاسیانەکەین. بەڕێز وەزیری کشتوکاڵ زۆر هاوکارمان بووە بە ڕێبەرایەتی کشتوکاڵی سلێمانی، وەزیری شارەوانی سلێمانی و بە ڕێبەرایەتی شارەوانیەکانی سلێمانی، بەڕێز وەزیری دارایی، بەڕێز وەزارەتی پلاندانان کاک زاگرۆس فەتاح، بەڕێز پارێزگاری سلێمانی کە زۆر زۆر هاندەر و هاوکارمانە نەمانە، ئەنجومەنی پارێزگای سلێمانی یەک بەیەکیان زۆر زۆر سپاسیانەکەین، زۆر هاوکارمانن، زۆر هاندەریشمانن. کۆمەڵی شوێنی کەشکی سەناوەکەم لەبیر نییە، زۆر سپاسیانەکەین خەڵکێکی زۆر هاوکاری کردوین لە دروستکردنی ئەم پرۆژەیە. ئەم پرۆژەیە پرۆژەیەکی گشتی ئێمە وەکو خەڵکی گوندەکە دەستمان داوەتێ و بەنداوەکە سوودێکی زۆریە بێ بۆ ئەم ناوچێت. دەتوانین هەلی کاری تیا بڕەخسێنین، دەتوانین پرۆژەی بەخێوکردنی ماسی تیا جێبەجێ بکەین. بۆ زۆر شتی کەش بۆ بەراوکردنی زەویەکانی ئەم دەوروبەرە دەتوانێت سوودی لێوەربگیرێ بۆ گەشت و گوزاریش سوودی لێوەرگیرێ. بەڵێ، پێم سەردانتانەکەم و لەنزیکەوە پرۆژەکەش بینم. جەمران ئیبراهیم ماوەیەکی زۆر لە دەرەوەی وڵاژیاوە. پاش گەڕانەوەی لە خەمی ئاوەدانکردنەوەی گوندەکەیدایە، دەوێت بەم پرۆژەیە دەرفەتی کار بۆ گوندنشینان بڕەخسێنێ و ئاوەدانی بۆلادیەکان بگەڕێتەوە. وەکوی بینی لە هاویندا بێ ئاوە، بەڵام لە زستانە ئاو بارانەوی زۆری هەیە. ئەتوانین ئەم زەویانەی پێ بەراو بکەین، پێ زیندوو بکەینەوە، خەڵکی پێ بگێڕینەوە بۆ من ناوچەیە کە ئەمڕۆ کۆچیان کردووە لێرەوە، ڕۆشون بۆ شار و ئەم سنووران چۆڵ کردووە. من داواکارم لە بەڕێسان لە ڕێی کەناڵە بەڕێزەکەی جەنابتانەوە بتوان پەیامەکەمان بگەن ئەو بەرپرس و دەسەڵاتدار و دڵسۆزانەی ئەم نیشتمانە کە خەمخۆرن و هەوڵ بدەن هاوکاریمان بکەن بۆ تاواکردنی ئەم پرۆژەیە. هیچ داواکاری شکمان. هەوڵەکانی جەمران ئیبراهیم جێگای دەستخۆشیە و گوندنشینان خوازیارن حکومەت پشتگیری لێ بکات چونکە بەم پرۆژەیە دەرفەتی کاریان بۆ دەرەخسێ و ئاوەدانیش بۆ گوندەکان دەگەڕێتەوە. خۆشحاڵن لەگە بەنداوێکی وا بکرێت لە سنوورەکەمانە. بەڕاستی ئەو پرۆژەیە پرۆژەیەکی گەورەیە، هەلی کارە ڕەخسێنە بۆ چەندێک لەم سنوورەیە. چووکەکەی گوندی باری بچووک کە بڕیارە لەم شوێنە دروست بکرێ و تەواو بکرێ، هەوڵێکی کەسی دانیشتوانی ئەم سنوورەیە بۆ ئاوەدانکردنەوەی گوندەکانیان. بەم هەوڵەیان حکومەتی هەرێمی کوردستان پلانێکی جێبەجێ دەبێت کە ئەویش پلانی بژاننەوەی کەرتی گەشت و گوزاری گوندەکانە. بۆیە گرینگە حکومەتی هەرێمی کوردستان پشتگیری لەم جۆرە پرۆژانە بکات تا ئەوەی بگاتە ئامانجی بژاننەوەی کەرتی گەشت و گوزار لە تەواوی کوردستان. عومەر کەریم گەلی کوردستان، شار باژێر، گوندی باری بچووک.